وإليك أنبت وعلى رزقك أفطرت. خی گەورە و میهرەبان بۆ تۆ ڕۆژم کرد، باوەڕم بە تۆ هێنا، پشتم بە تۆ بەست، بۆ لای تۆ گەڕامەوە، لەسەر ڕۆزی تۆ بەرپانگم کردەوە. ذهب الظمأ وابتلت العروق وثبت النجوم إن شاء الله. دیوێتی نەما ڕێگەکان تێ ئاو بوونەوە، وایە بێ ئاوتمان بۆ نووسرا.
بس تكون موجود تشكيني تشكيني في عالم بو اللي فينا